الله الرحمن الرحيم الحمد لله رب العالمين والصلاة والسلام على خير خلقه محمد وعلى آله وصحبه أجمعين أما بعد. بەڕێزان خۆشەویستان، لە فەرموودەی حەڤدەمین لە ئەربەعین نەوەویە گەڕاینەوە خزمەت جەنابتان بۆ پێشکێشکردنی بەرنامەیەکی نوێ لەسەر فەرموودەیەکی نوێ لە فەرموودەکانی سەروەرمان خۆشەویستمان درودی خوای لەسەر بی، کە فەرموودەیەکی صحیح و فەرموودەیەکی گرنگ و بڵێن یەکێکە لەو بابەتانەی کە حقت بابەتێکی زۆر تایبەت و جیاواز و گرنگە. طبعا فەرموودەکە شەداد بن و ئەوس ڕەزامەندی خوای لەسەربی کە دەگێڕتەوە لە پێغەمبەری خوا درودی خوای لەسەربی. طبعا فەرموودەکە ئیمامی مسلم ڕیواتی کردووە، فەرموودەیەکی صحیحە وەکو ئاماژەمان پێکرد. شەداد دەفەرمێت: عن رسول الله صلى الله عليه وسلم أنه قال: إن الله كتب الإحسان على كل شيء، فإذا قتلتم فأحسنوا القتلة، وإذا ذبحتم فأحسنوا الذبحة، وليحد أحدكم شفرته وليرح ذبيحته. بەڵێ، وەکو باسما کرد، ئەم فەرمودەیە یەکێک لە هاوڵە بەڕێزەکانی پێغەمبەر درودی خوای لەسەربی بە ناوی شەداد بن و ئەوس بن ثابت دەگێڕتەوە لە پێغەمبەر درودی خوای لەسەربی، کە شەداد لە ساڵی بڵێن پێش هجری، پێش کوچی پێغەمبەر صلی الله علیه و سلم بە 17 ساڵ لە دایک بووە و لە ساڵی 58ی کۆچی وەفاتی کردووە. طبعا صحابیەکی بەڕێزە، زۆر ینی چەندین حەدیث لە پێغەمبەر صلی الله علیه و سلم ڕیوایەتەکە، لە ئەنساریەکانە و لە خەزرەجیەکانە، وە کونیەکەشی ئەبوو یەعلایە، هەر وەکو لە حەدیسەکەش هاتووە، و تەنانەت بابیشی سەحابی بووە. بەڕێزان، ئەمە یەکەکە، تەمان هەشمانە سەحابی تریشمان هەیە کە خۆی بڵێن خۆی و بابی یان باب و کوڕ هەردووکیان سەحابی بووینە، بۆ نمونە وەکو ئیمامی عومەری کوڕی خەتاب و لەگەڵ عەبدوڵای کوڕی عومەری کوڕی خەتاب، کە هەر لە ئەربەعین نەوەویەش پێشتر ئێمە حەدیسی هەردووکمان هەبووە، پێشتر تەرجەمەی هەردووکمان بە کورتی باس کرد. ئەمەش یەکەکە لەو سەحابیانەی کە بڵێن بابیشی سەحابی بووە، ئەویش ئەوسی کوڕی ثابت. کەواتە شەداد لەگەڵ بابی ئەوس هەردووکیان سەحابی بوون، و دیسان ئەمە دەبیتە کوڕی برای حەسانی کوڕی ثابت، حەسانی کوڕی ثابت کە مەشهورە بە شاعری پێغەمبەر درودی خوای لەسەر بی. ئەمە دەبیتە بڵێن کوڕی برای حەسانی کوڕی ثابت. طبعا بابی شەداد بەدری، لە غەزای بەدر بڵێن بەشدار بووە و لە ئوحد شەهید کرا، بابی طبعا شەداد بن ئەوس. و شەداد بن ئەوس لە سەردەمی ئیمامی عومەری کوڕی خەتاب، ئیمامی عومەر کردی بە والی حمص، والی حمص کە بڵێن لە شام، لە دیمەشق، نەک دیمەشق، بڵێن شام، یعنی نزیکی دیمەشقا، ویش ویلایەتەکە ئێستا محافظەیە لە سووریا، و لە وڵاتی فەڵەستین کۆچی دوایی کرد، وەفاتی کرد، و لە بەیت المەقدس بڵێن لەوێ قەبرەکەی لەوەیە. وەکو گوتمان لە ساڵی 58ی کۆچی، طبعا تەمەنی 75 ساڵ بوو کاتی کە وەفاتی کرد. و وەکو گوتمان ڕیوایەتی جگای لە ڕیوایەتی لە پێغەمبەر صلی الله علیه و سلم، ڕیوایەتی لە کەعب الأحباریشی هەیە. طبعا زۆر لە سەحابە و زانایان وەصفی شەدادیان کردووە بە کە بەوەی کە زانایەکی گەورە بووە. بوو نمونە عوبادەی کوڕی سامت کە ئەویش سەحابیەکە، دەفەرمێت: كان شداد بن أوس ممن أوتي العلم والحلم. دەفەرمێت شەدادی کوڕی ئەوس جگای لەوە کە زانا بووە، خوای گەورە علم و زانستی پێبەخشی بوو و کەسێکی بڵێن نەرمونیان و داناش بووە. خالد بن معدان دەفەرمێت: لم يبق بالشام أحد كان أوثق ولا أفقه ولا أرضى من عبادة بن الصامت وشداد بن أوس. دەفەرمێت لە شام لە غەیری ئەم دوو سەحابیە بەڕێزە کە عوبادە بن سامد و شەداد بن ئەوس، کەسێکی تر ینی لەوانە زیاتر بڵێن لە ڕووی تەوثیقەوە، متمانە پێکراوی، و لە ڕووی فقه و زانست و شەرعەوە کەس لەوانە شارەزاتر و زاناتر نەبووە لە سەردەمی خۆیان. ئەوجا بەڕێزان خاڵێکی تر هەیە حەزم لێ ئاماژەی پێ بکەم کە بڵێن ئەم حەدیسە وەکو باسمان کرد ئیمامی مسلم ڕیوایەتەکە بەڵام بخاری ڕیوایەت ناکە بوو بۆ بخاری ئەم حەدیسەی ڕیوایەت نەکردووە لە صحیحەکەی خۆی؟ طبعا یەک لە مەرجەکانی ئیمامی بخاری طبعا مەشهورە معروفە ئیمامی بخاری کە مەرجی توند و تۆڵتر بووە لە مەرجەکانی ئیمامی مسلم. یعنی بۆ نمونە یەک لەو مەرجانەی کە لە حەدیث صحیحدا دەبی تحقیق ببی ئەویش پێ دەگوترێ اتصال السند کە دەبی سەنەدی ئەم حەدیثە پچڕانی تێدا نەبی متصل بی ڕاویەکانی ناو سەنەد هەموویان ڕاستەوخۆ لە یەکتریان وەرگرتبی. بۆیە مەسەلەن هەموو زانایان بە ئیمامی موسلمیشەوە پێیان وایە کە گرنگ وایە کە ئەم دوو ڕاویە کە ناویان لە پاڵ یەکتر هاتووە لە سەنەدی هەر حەدیسەک گرنگ وایە لە یەک سەردەم ژیابن لە یەک سەردەم ژیابن و لقاء لە نێوانیاندا مومکین بی. بۆیە فەرموویانە مطلق المعاصرة مع إمكان اللقاء. مطلق المعاصرة یعنی مهم لە سەردەمە لە یەک سەردەم ژیابن و بڵێن ئەو وڵاتی هەردووکیان ڕاوی و مەڕوی عنه یعنی نزیکی یەکتر بی کە لقاء ممکن بی لە نێوانیاندا. بەڵام ئیمامی بخاری قەناعەت بەو مەرجە ناکە. ئیمامی بخاری مەرجەکەی زۆر توندترە، دەفەرمێت ئیلا دەبی ثابت بی یعنی ثبوت اللقاء دەبی لقاء ثابت بی لە نێوان ڕاوی و مەڕوی عنه ئەوجا من حەدیسەکە قبول دەکەم و بە صحیحی دادەنێم. تەنانەت ئەگەر ئەم دوو ڕاویە خەلکی یەک وڵاتیش بن یەک شاریش بن ئەگەر لای ئیمامی بوخاری ثابت نەبی بیتن کە ئەم دوو ڕاویە یەکتریان دیتیە یان لقاء ڕووی داوە یان حەدیث ڕاستەوخۆی وەرگرتووە ئەو ئەم حەدیسەی لە سەحیحەکەی خۆیدا دانانێ. بۆیە بەڕێزان ئەم حەدیسە تەبعەن وەکو گوتمان شەدادی کوڕی ئەوس دەگێرتەوە لە پێغەمبەر صلی الله علیه وسلم. چێ لە شەدادی دەگێرتەوە؟ لە تابعین، شەداد صحابیە، لە تابعین ئەبو الاشعث الصنعانی. ئەبو الاشعث الصنعانی تابعیە، یەکەکە لە بڵێن کیباری زانایانی تابعین، تەبعەن خەلکێ چێن دەربوو؟ خەلکێ دیمەشق بوو. ناوی طبعا ئەمە کونیەیە ئەبو الاشعث الصنعانی ناوی شەراحیل بن ئادەت ئەمە ناویتی طبعا حتا لە تەرجەمەی ئەم ڕاویە بەڕێزان هاتووە کە یەکێک لە شیوخەکانی شەداد بن ئەوسە کەچی ئەو جا ئیمامی بخاری حەدیسەکەی قبول نەکردووە. لەبەر چی؟ لەبەرئەوە ئیمامی بخاری دەفەرمێت ئەبو الاشعث الصنعانی زۆربەی زۆری حەدیسەکان بە صیغەی سەماعی صریح ڕیوایەت ناکا. کاتی کە حەدیسەکە بەرز دەکەتەوە بۆ صەحابی دەفەرمێت عن، یانی مەسەلەن لەو حەدیسە هاتووە عن شداد بن ئەوس، یانی قال ابو الاشعث الصنعانی عن شداد بن اوس، بۆیەش صیغەی عن دەلالەتی سەماعی صریح نییە لێرە. بۆیە بەڕێزان تەسەور کە یعنی ئەم ڕاویە تەڵەبە بووە، یەکێک لە تەڵەبەکانی چێ شەداد بن ئەوس بووە و ناوی لە شیوخی بڵێن ئەبو الاشعث ناوی شەداد بن ئەوس هاتووە لە تەرجەمەی ئەم ڕاویە و لەوەش زیاتر خەلکی یەک وڵات بووینە کە ئەوی شام بووە. یعنی ئێستا پێشکەمەک باسمان کرد گوتمان کە خالد بن معدان باسی ئەوە دەکە، باسی شەداد بن ئەوسەکە دەفەرمێت لم يبق بالشام أحد، یعنی ئەمە خەلکی شام بووە و ئەبو الأشعث الصنعانی خەلکی دیمەشق بووە، ئەوش هەر شامە. یعنی بزانە بەڕێزان ئەمە یعنی خەلکی یەک شار و یەک وڵات بووینە کەچی ئەو جا ئیمامی بوخاری حەدیسەکەی پێ مەقبول نەبوو، یعنی لەو ئاستە نەبووە کە لە کتابەکەی خۆی دابنێ لە صحیحەکەی خۆی کە صحیحی بوخاریە. لەبەر ئەوە ئەو مەرجەکەی ئەوەیە کە با لە خەلکی یەک وڵاتیش بن یەک شاریش بن دەبی لقاء ڕووی دابی لە نێوانیاندا، دەبی ثابت بی کە یەکتریان بینیوە، بەڵام ئەو کە بۆی ثابت نەبووە ئەم حەدیسەی ڕیوایەت نەکردووە. بۆیە لێرە بەڕێزان یعنی بزانە ئەوان چەند بڵێن ورد بووینە، چەند جانب احتیاطیان وەرگرتووە، ئەو جاش یعنی منهجی چەند بەقوەت و بەهێز و تونند و تۆڵ بووە، ورد بووە. ئەو جاش لێرە و لەوێ دەبینی یەوایە هەرس هەستایتەوە بە کەیفێ خۆی بە دەیان و بە سەدان و بەلکو بە هەزاران حەدیسەکە حەدیسی صحیحین و حەدیسی بخاری و مسلم ڕەت دەکەتەوە. وەڵا چییە ئەمە؟ ئەم حەدیسە لێی تێنەگەیشتووە، هەر ئەوەندەی لێ زانیتی عەقلی ناگری، پێچەوانەی عەقلە، ئەمە پێچەوانەی ڕوحی عەسرە، ئەمە پێچەوانەی مافی مرۆڤە، ئەمە پێچەوانەی مافی ئافرەتە، کۆمەڵە پێوەری نامنزەبت، یعنی هیچ شارەزاییان نییە لە زانستەکانی فەرموودە. وەی بەڕاستی ئەوەی کە لە ناو بڵێن یعنی مەناهجی زانایان ئاشنابی بە مەناهجی زانایان ئەو جا بووی دەرەکەوی بەڕاستی ئەو حەدیسەی لە فلتەری زانایان تێپەڕ بووە خلاص پێویست ناکە من و تو کەسی تر ئێستا بێت قسەی لەسەر بکە کاتی کە بڵێن زانایان کۆکن لەسەر سەحەتی هەر حەدیسەک طبعا ئەو کاتە دەبیت ئێمەش تەسلیم بین لە بۆ ئەم حکمەی ئەوە. بەڕێزان ئەم حەدیسە وەکو گوتمان یەکێکە لە حەدیسە هەرە گرنگەکان لەبەرەوە پەیوەندی بە هەندێک لە بنەماکانی ئاین هەیە بۆ نمونە ئیمامی ابن دقیق العید وصفی ئەم حەدیسە دەکە دەفەرمیت هذا الحديث من الأحاديث الجامعة لقواعد كثيرة. دەفەرمێت ئەو فەرموودەیە یەکێکە لەو فەرموودانەی کە چەندین بنەمای شەرعی لە خۆی کۆ کردەوە. ئیمامی نەوەوی کە بڵێن ئەربەعینەکەی خۆی ئێمە شەرحەکەین دەفەرمێت هذا الحديث من الأحاديث الجامعة لقواعد الإسلام. دەفەرمێت ئەم فەرموودەیە یەکێکە لەو فەرموودانەیە کە بڵێن بنەماکانی ئیسلامی لە خۆی گرتیە و و لە خۆی کۆ کردەوە. ئیمامی مەناویش دیسان ئەویش دەفەرمیت هذا الحديث من قواعد الدين. ئەم فەرموودەیە بڵێن یەکێکە لەو فەرموودانەی کە پەیوەندی بە بنەمایەکانی ئایینەوە هەیە، بنەمایەکانی دین و بنەماکانی ئیسلام هەیە. ئەم فەرموودەیە بەڕێزان بەچی دەسی پێکرد؟ بەوەی دەسی پێکرد کە فەرمووی پێغەمبەر صلی الله علیه وسلم ان ها ان الله كتب الإحسان على كل شيء. ان الله كتب الإحسان على كل شيء. ئەمە بەشی یەکەمی حەدیسەکەیە باسی ئەوە دەکە کە خوای گەورە فەرزی کردووە لەسەر هەر شتەک کە دەبی ئیحسانی تێدا بی. تەبعەن ئێستا دوای دێینە سەر ئیحسان یانی چی و پێناسەی ئیحسان یانی چی. بەڵام کەواتە ئەمە لێرە کەتەبە بەڕێزان وەکو زانایانی فەرموودەناس دەفەرموون یعنی ئەوجەبە. کەتەبە یعنی چی؟ یعنی ئەوجەبە، یعنی ئەوجەبە عەلەیکم الإحسان فی کل شیء. یعنی خوای گەورە واجبی کردووە، فەرزی کردووە لەسەر ئێوە ئەی موسڵمانان، ئەی ئیمانداران، لە هەموو شتەک، لە هەموو قسەیەک، لە هەموو کردەوەیەک، لە هەموو هەڵسوکەوتەک، لە هەموو شتەک واجبی کردووە دەبی ڕەچاوی ئیحسان بکری، دەبی هەموو شتەک ئیحسانی تێدا بی. گوتمان دێینە سەر یعنی چی ئیحسان، بەڵام کەواتە ئەمە واجبە فەرزە. دوای طبعا دوو نمونە دەینتەوە، یعنی فإذا قتلتم فأحسنوا القتلة وإذا ذبحتم فأحسنوا الذبحة. کەواتە یەکەم جار حەدیسەکە بە عام باسی هەموو کردەوەکان، هەموو قسەکان، هەموو هەڵسوکەوتەکان، هەموو ڕفتارەکان، هەموو ئاکارەکان، هەمووی دەبی ئیحسانی تێدا بی. ئەوجا بە دوو نمونە لە کۆتایی باسی دوایش دێینە سەر دوو نمونەکە. بەڵام بزانە بەڕێزان مەسەلەن خوا دەفەرمێت كتب عليكم الصيام. هەموو زانایان هەموو ئەهلی تەفسیر دەفەرمێ چی؟ كتب یعنی چی؟ یعنی فرض عليكم الصيام، فەرض بووە واجب بووە لەسەر ئێوە ڕۆژی مانگی ڕەمەزان. كتب عليكم القتال وهو كره لكم. كتب بزانە إن الصلاة كانت على المؤمنين كتابا موقوتا، كتابا موقوتا. کەواتە کتاب ئەمە لێرە لە زۆر جێ هاتووە لە قورئان، بەڵکو حتا لە حەدیث. لە حەدیث بەڕێزان کاتی کە پێغەمبەر صلی الله علیه وسلم تەراویحی دەکرد لە سەرەتای بڵێن فەرزبوونی ڕۆژی کە شەوان بە جەماعەت کو دەبوونەوە و ئەو تەراویحی کە ئێمە دەیکەین پێغەمبەر صلی الله علیه وسلم بەو شێوازە کە ئەنجامی دەدا، دوایە تەرکی کرد. پێغەمبەر صلی الله علیه وسلم تەرکی نوێژی تەراویحی کرد بە جەماعەت. کە لێیان پرسی فەرمووی چی؟ فەرمووی إني خشيت أن تفرض عليكم، إني خشيت أن تفرض عليكم. لەبەرئەوە چونکە فەرمووی من ترسام ئەگە بێت و من بەردەوام لەسەری یعنی فەرز ببی بەسەر ئێوە. پێغەمبەر صلی الله علیه وسلم بەزەیی بە ئومەتەکەی هاتووە نەوەک ئەوەی خوای گەورە فەرزی کە نە تەرکی کرد ماوەیەک. طبعا ئەم حەدیسە ئیمامی بخاری مسلم ڕیوایەتیان کردووە. کەواتە ئەمەش بەڵگەیە لەسەر حجیەتی سوننە، بەڵگەیە لەسەر ئەوە کە تەنیا قورئان ئەحکامی قورئان یان فەرائیض تەنیا لە قورئان نهاتووە، نەخێر واجبات فەرائیض بەشێک لە قورئانە بەشێک لە سنە و لە حەدیثە. یان لە حەدیثی ئەوەی کە باسی سیواکە کە بەس بە تایبەتی ڕیوایەتی ئیمامی ئەحمەد لە مسند پێغەمبەر صلی الله علیه وسلم فەرمووی چی؟ فەرمووی أمرت بالسواك حتى خشيت أن يكتب علي، أمرت بالسواك حتى خشيت أن يكتب علي، من ئەمرم پێکراوە بەوەی کە سیواک بەکار بینم هەتا یعنی ترسام کە فەرز ببی بەسەر ئێوە، فەرز يكتب علي یعنی فەرز ببی لەسەر من فەرز ببی. باشە بۆیە بەڕێزان. إن الله كتب الإحسان على كل شيء. لێرە يعني أوجب عليكم الإحسان في كل شيء. طبعا دێینە سەر ئیحسان. باشە ئیحسان یعنی چی؟ طبعا ئیحسان بەڕێزان مەصدەرە لە ڕووی زمانەوانیەوە، مەصدەر أحسن يحسن. ئیحسان لەوە هاتووە کە هەر شتەک دەبی لەو پەڕی بە ڕێکوپێکی و بە مەزبوتی و بە جوانی و بە بێ کەم و کورتی، یەعنی ئەو شتەی کە هیچ کەم و کورتی تێدا نەبی وەکو خۆی یەعنی خوای گەورە چۆن حەزی لێیە، چۆن ویستیتی، چۆن فەرزی کردووە، چۆن دەیەوێت بەندەکانی خۆی چۆن بەندایەتی خوا بکەن، فەرمانەکانی خوای گەورە و فەرمانەکانی پێغەمبەر درودی خوای لەسەر بی، نەواهی و قەدەغەکراوەکانی خوا و پێغەمبەر و قەدەغەکراوەکانی شەریعەت و ئیسلام وەکو خۆی بەبێ زیادەڕەوی و بەبێ شلگیری و بەبێ کەمی و بەبێ زیادە. بۆیە ئەمە خوای گەورە بڵێن دەفەرمی چی؟ وأحسنوا إن الله يحب المحسنين. وأحسنوا ئەمە بڵێن خطابە موجهە بۆ هەموو مسلمانان کە دەوی ئێوە لە هەموو شتێک ڕەچاوی ئیحسان بکەن. ئیحسان لە أحسن، یعنی چی أحسن؟ یعنی باشترین، چاکترین، نایابترین. کەواتە بەڕێزان هەر کردەوەیەک کە ئینسان دەیەوێت ئەنجامی بدا، هەر قسەیەک کە دەیەوێت بکە، دەبی پێش هەموو شتەک بە پێوەری بە میزانی شەڕع ئەو قسەیە پێش ئەوەی بکە، ئەو کردەوەیە پێش ئەوەی ئەنجام بدە، ئەو هەڵسوکەوتەی پێش ئەوەی کە بیکە، ئەو بڵێن سیفەت و ڕفتارەی پێش ئەوەی کە لە خۆیدا جێبەجێ بکە، دەبی ڕەچاوی ئەوەی بکە یعنی جوانترین و ڕێکترین و باشترین و ها نایابترین ئەوەی هەلی بژێری. بۆیە تەنانەت خوای گەورە بزانە دەفەرمی چی؟ إن الله يأمر بالعدل والإحسان. يأمر زانە بەڕێزان ئەمەش قورئانە، ئەمە هەمووی تەئکیدی قورئان و سوننەیە لە بوو وشەی ئیحسان، لە بوو فەرزیەت و وجوبی ئیحسان لە هەموو کردەوەکان، لە هەموو قسەکان و لە هەموو شتەکان، وەکو فەرمووی كتب على كل شيء إن الله كتب الإحسان على كل شيء. بەڵام دوایە وەکو گوتمان دێینە سەر ئەدی فإذا قتلتم فأحسنوا القتلة وإذا، ئەمە نمونەیە، ئەمە نمونەیە وەکو ئەوەی مەسەلەن تو خیتابەک فەرمانێکی گشتگیر دەرکەی دوایێ بە دوو نمونە ئاماژەی بە دوو نمونە بکەی، وئیلا تەنیا لە قیتلە و لە ذیبحە ئیحسان واجب نییە، لە هەموو شتەک ئیحسان واجبە. وەکو گوتمان ئیحسان لە أحسن يحسن چاکتر، باشتر، ها ڕێکتر، ئەوجا وردتر، دەقیقتر، چونکە حتا لە ئیتقانەوەش هاتووە، یعنی نەک بەس بڵێن لە باشتر و چاکتر، بەڵکو ئیتقان. ئیتقان چییە؟ ئیتقان یعنی وەکو خۆی بڵێن بەبێ کەم و زیادە، بەبێ ئەوەی مەسەلەن کە هیچ کەم و کورتیەکی تێدابی، و بۆ ئەوەی کە هەدەف و ئامانج لە ئیحسان لە کردەوەکان ئەوەیە بۆ ئەوەی سوود بەخش بی، بۆ ئەوەی سوود بەخش بی چل و خۆی ئەو عیبادەتە ئەگەر تایبەت بی بە خۆیەوە، بین و خو خوای بی، بین و خو و خوای بی، ئەمە خۆی سوودی لێ وەرەگری، ئەم عیبادەتە عیبادەتێکی کامل دەبی. و ئەگەر پەیوەندی بە خەلکەوە هەبی بۆ ئەوەی کە سوود بەخش بی بۆ خەلکیش، یان بۆ خۆی یان بۆ خەلک یان بۆ بڵێن بەگشتی بەعام. بەڕێزان ئیحسان ئێمە ئەنواعمان هەیە، ینی جوری زۆرمان هەیە. وەکو گوتمان جارێک ئیحسان پەیوەندی لە نێوان چ لە نێوان بەندە و خوا، چ لە نێوان بەندە و مەخلوق یعنی خەلکەکان. بۆی ئێمە مەسەلەن بوو نمونە ئەوەی کە پەیوەندی لە نێوان عەبد و خالقە، لە نێوان بەندە و پەروەردگارە، ئێمە طبعا ئیحسان دەبی لە عیبادەت بی. عیبادەت باسی لێرە ئیحسان لە عیبادەت. ئایا ئیحسان لە عیبادەت هاتووە؟ بەڵێ. چۆن؟ ئەدی ئێمە پێشتر لە بەرنامەکانی سەرەتا یەک لە فەرموودەکان کە مەشهورە بە فەرموودەی جبریل عەلەیهی السلام وانیە؟ ئەدی یەک لە پرسیارەکانی جبریل عەلەیهی السلام بۆ پێغەمبەر صلی الله علیه وسلم چی بوو کە فەرمووی ما الإحسان یا رسول الله، هەرێ ئیحسان چییە؟ پێغەمبەر صلی الله علیه وسلم چۆن وەڵامی داوە؟ وەڵامی پێغەمبەر صلی الله علیه وسلم لە بۆ ئەم پرسیارە ئیحسان چییە لە عیبادەت لە بەندایەتی خوای گەورە فەرمووی الإحسان أن تعبد الله. کأنک تراه فإن لم تکن تراه فإنه یراک. بزانە بەڕێزان ئەمە پلەیەکە، ئەمە پێگەیەکی بەرزە، ئەمە مەقامەکی بەرزە، هەموو کەس پێ ناگەی. عیبادەتی هەموو خەلک وەکو یەک نییە، ئاستی جیاوازمان هەیە، بەندایەتی و خواپەرستی هەموو خەلک یەک ئاست نییە. بۆیە بەڕێزان هەیە أن تعبد الله كأنك تراه، هەر کاتەک بەندایەتی خۆت، عیبادەت و بڵێن خواپەرستی خۆت دیتت، یانی گەشتوتە ئەم پلەیە ئەم ئاستە کە ئەتوو کاتی کە عیبادەتەک ئەنجامەدەی ئەوندە بە جوانی و بە ڕێکوپێکی و بە مەزبوتی و بە بەبێ کەم و کورتی ئەنجام دەدەی وەکو ئەوەیە کە ئەتوو خوا دەبینی، بەڵام حەقیقەت ئەتوو خوا نابینی. بەڵام پێغەمبەر صلی اللە علیه و سلم دەفەرمێت خۆ ئەگەر ئەتوو خوا نەبینی خۆ ئەتوو یەقینت هەیە کە خوا دەتبینی، کەواتە ئەتوو دائیمەن هەست بە مەعیەتی خوای گەورە، هەست بەوە بکەی کە خۆ ان اللە کان علیکم رقیبا، خوا چاودێریت دەکا، خوا دەتبینی. کەواتە ئەها هەر کاتێک عیبادەتی ئینسان گەیشتە ئەم ئاستە، کەواتە ئەمە لە ئاستی ئیحسانە و ئەمە مەطلوبە. ئەمە وەکو گوتمان حەدیسەکەی شەداد دەفەرمێت پێغەمبەر صلی الله علیه و فەرمووی ان الله كتب الاحسان على كل شيء. یەک لەوانە چییە؟ عیبادەتە و بەندایەتیە. ئیحسان لە کردەوە بەڕێزان، کردەوەکان بە شێوازێکی گشتی، ئەم کردەوە هەر کردەوەیەک بی کە تۆ ئەنجامی دەدەی دەبی مەرجی ئیحسانی تێدا بی. طبعا خاتو عائشە دەگێڕتەوە لە پێغەمبەر درودی خوای لەسەر بی، حەدیثەکە ئەبو یەعلا و ئیمام طبرانی ڕیوایەتیان کردووە و شێخ ئەلبانیش بە صحیحی داینەوە. خاتو عائشە دەگێڕتەوە لە پێغەمبەر صلی الله علیه و سلم دەفەرمیت پێغەمبەر صلی الله علیه و سلم ان الله يحب اذا عمل احدكم عملا ان يتقنه. خوای گەورە ئەو بەندەیەی خۆش دەوێ کاتی کە هەر کردەوەیەک، عملا، عملا بە نەکیرە هاتووە، هەر کردەوەیەک کە ئەنجام بدە ان يتقنه، کە ئیتقانی تێدا بکە، یعنی حەقی خۆی بدەتێ، یعنی گەندەڵی تێدا نەکە، یعنی کەم و کورتی تێدا نەکە. مەطلوب چییە لەسەرت ئەوها ئەنجامی بدە. بۆیە بەڕێزان ئەم حەدیسە پەیوەندی بە هەمومانەوە هەیە، پەیوەندی بە هەموو کات و ساتەوە هەیە. ئەتوو هەر ئیشەک هەر کارەکت هەبی، ئایا کارەکانی خۆت بەو شێوازە ئەنجامەدەی؟ تو موظفی حکوومەتی بۆ نمونە، مامۆستای بۆ نمونە، یعنی دوکانداری مەسەلەن، بازرگانی، تو با بڵێن خێزانت لە ئەستوو دایە، مەسە خێزانداری، یان بۆ نمونە وەلی ئەمری چەند کەسێکی هەتا دوایی، ئایا ئەتوو واجبەکەی خۆت بەو شێوازە ئەدا دەکەی بە وردی چۆن لەسەرت فەرزە، یعنی چ مەطلوبە لەسەرت هەمووی وەکو خۆی جێبەجێ دەکەی؟ لە کاتی خۆی دەچیە دەوام، لە کاتی خۆی کە تەواو بۆ ئەوجا دەست هەلەگری بۆ نمونە، یعنی هەتا دوایی، یعنی ئیتر نمونە زۆرە لەسەری توانی بینیەوە. کەواتە ئەمە ئیحسان لە هەموو کردەوەکان، ان الله كتب الإحسان على كل شيء. ئیحسان لە تەرکی ترک المحرمات، الإحسان في ترک المحرمات، جۆرێک لە ئیحسان ئەوەیە بەڕێزان کە ئینسان دوور کەویتەوە لە قەدەغەکراوەکان و شتە حەرامەکان. بۆیە بەڕێزان بزانە خوای گەورە دەفەرمێ چی؟ وذروا وذروا ظاهر الإثم وباطنه. ئەمەیە ئەمەیە پلەی ئیحسان لە دوورکەوتنەوە لە قەدەغەکراوەکان و حەرامکراوەکان. خوای گەورە دەفەرمێ وذروا یعنی اتركوا، یعنی وازی لێ بینن، دوورکەونەوە لە هەموو گونەح و تاوان و حەرامەکان، ئەوەی کە ئاشکرایە و ئەوەی کە ئاشکرا نییە، ئەوەی کە دیارە و ئەوەی کە دیار نییە، ئەوەی کە بە ڕووکەشی و بە یعنی بە زاهری و بە باتنی، یعنی دەبی لە ناختەوەش بە دڵ و دەروونتەوەش، یعنی ئەتوو ڕکت لە گونەح و تاوان و لە حەرام و لە قەدەغەکراوەکان بی. لەبەرئەوە کە ئەمە ئەمە دەلیلی ئیمانە، ئیمان ما وقر فی القلب، ئیمان لە ناو دڵ جێگیر دەبی. بۆیە ئینسان نەک تەنیا نابی حەرامەکان نیزیک ببیتەوە، بەلکو دەبی ڕکشت لێ بیتەوە، دەبی پێشت نەخۆش بی. وذروا ظاهر الإثم وباطنه، ئەمە پلەی ئیحسانە لە چی؟ لە تەرکی مونکەرات و فەواحیش و گونەح و تاوان و مەعسیەت و حەرامەکان. خاڵێکی تر الإحسان إلى الوالدين، زانە بە تایبەتی بەڕێزان گوتمان الإحسان إلى الخلق، إلى الخلق بەعام هەمووی دەگرتەوە، پەیوەندی خۆت لەگەل هەر کەسەک، ئەو کەسە تەنانەت ئەگەر موسڵمانیش نەبی دەبی لەسەر ئەساسی. عەدالەت و دادپەروەری و ئیحسان بی، ان اللە یامر بالعدل والاحسان. بەڵام طبعا ئاستی جیاواز هەیە، پلە و پێگەی جیاواز هەیە. دایک و باب، چاکەکردن لەگەل دایک و باب لە دوای چاکەکردن لە عیبادەت، لە بەندایەتی و عیبادەتی خوای گەورە، وقضى ربك الا تعبدوا الا اياه، لە دوای ڕاسن ڕاسن لە دوای عیبادەتی خوا وبالوالدین احسانا، زانە وبالوالدین خوا فەرمووی چی؟ وبالوالدین احسانا، یعنی ئیتر ئیحسان بە مەفهومە گشتیەکەی، یعنی چاکە، تەنانەت ئەگەر موسڵمانیش نەبن دایک و باب، وصاحبهما فی الدنیا معروفا، دەبی ئەو کەسە ئیتاعەی بکە لە غەیری مەعسیەتی خوا، لە غەیری بڵێن منکەرات و ئەوە، دەبی فی المعروف، دەبی جێڕایەلی دایک و باوی بی، دەبی چاکەی بۆی بکە. الإحسان إلى الزوجة والأولاد، دیسان ئەمەش جورەکی ترە، کابرا خێزاندارە، مافی خێزانەکەی، مافی منداڵەکانی، ئەوەی کە بڵێن سەرپەرشتی ئەوان دەکە، دەبی لەو پەڕی باش بی، لەو پەڕی چاکەی ئەنجام بدە بەرامبەر ئەوانە. بۆیە بەڕێزان لە فەرموودەیەکی صحیح ئیمامی ترمیزی ڕیوایەتەکە پێغەمبەر صلی الله علیه و سلم دەفەرمی چی؟ دەفەرمیت ئەلا وحقهن علیکم، مەبەستی پێی حەق الزوجات، یعنی مافی ئافرەتان، مافی خێزانەکانتان، ئەلا وحقهن علیکم ان تحسنوا الیهن فی کسوتهن وطعامهن، یعنی کە ئەمە وەکو نمونەیە کە ئەتوو دەبی ئەمە فەرزە، نەفەقەی خێزان فەرزە لەسەر پیاو، بۆیە دەبی بە واجبی خۆت هەستی لەو پەڕی جوانی باشی بە باشترین شێوە دەبی چاکە و باشە ئەنجام بدەیت بەرامبەر خێزانەکەت، ئەو نەفەقەی کە لەسەرتە دەبی بە جوانی بەبێ ئەوەی کە پێویست یعنی پێویستیان بە هیچ شتێک بی، ئەمە فەرزە، خوا فەرزی کردووە لەسەر پیاو. ئەوجا بەرامبەر منداڵەکان، بەڕێزان فەرموودەیەکمان هەیە باسی کچان دەکە، تەمان خۆ معناوە نییە باشە لەگەل کوڕان نەکرێ، بەڵام بوو ئێستا دێن باسەکەین ئەم فەرموودەیە. تەمان فەرموودەیەکی لە صحیحین داهاتووە، بخاری مسلم ڕیوایەتەکە، پێغەمبەر صلی الله علیه و سلم دەفەرمێ چی؟ دەفەرمێت من ابتلي من ابتلي من البنات بشيء فأحسن إليهن كن له سترا من النار. سبحان الله. دەفەرمێت ئەو کەسەی کە کچی هەیە، کچەکی هەیە یان دووی هەیە، سێ هەیە، چەند کچەکی هەیە، طبعا لێرە باسی کوڕ ناکە، فأحسن ها فأحسن إليهن، ئەم بابەکە بەو پەڕی بە چاکی و بە باشی لەگەڵیان هەڵسوکەوتی کرد و پەروەردەیان کرد، بە جوانترین شێواز پەروەردەیان کرد، ها هەرچی پێویستیان پێ بوو کەمتەرخەم نەبوو بەرامبەریان، بۆیانی دابین کرد، شەو ڕۆژ ئیشی دەکرد بۆ ئەوەی کە لوقمەی حەلال بۆ ئەو منداڵانە دابین بکە. ئەوجا فەرمووی پێغەمبەر صلی الله علیه و سلم فەرمووی کن له سترا من النار. الله اکبر. لە ڕۆژی قیامەت ئەمە دەبیتە بەربەستەک، ڕێگرە، ئەمە دەبیتە پەردەیەک لە نێوان جەهەنەم و لە نێوان ئەم کەسە، خوا ڕزگاری دەکە لە دوزەخ، دەیبەتە بەهەشت بەهۆی چاکەکردن بەرامبەر کچ. ئەدی بەرامبەر کوڕ بۆ لێرە باس نەکرا؟ لێرە باس نەکرا. ئەمە وەکو دەڵێن ئەگەر بەرامبەر کچ، چونکە لە جاهلیت پێش ئیسلام هەر کەسەکە کچی دەبوو ها ظل وجهه مسودا وهو كظيم، دەموچاوی تێکەچوو، دەچوو خۆی دەشارتەوە لە خەلک، وەکو بڵێن پێی شەرم بۆ ئەو جا هەتا ئەو ئاستەکە ئەو کچیان بە ساخی زیندە بەچاڵیان دەکرد و دەیان کوشت. بەڵام ئیسلام هات ڕزگارکەر بوو بۆ هەموو بەشەریەت و بە تایبەتی بۆ چینی ئافرەتان. بۆیە لێرە کە خوا باسی کچی کردو، ئەو کەسەی کە بەهۆی چاکەکردن لەگەڵ کچەکانی خوای گەورە ڕزگاری بکە لە دووزەخ، ها چجا لەوەی کە لەگەڵ کوڕەکانی، کەواتە شمولی هەموو منداڵەکان دەکە. الإحسان إلى الأقارب والأرحام، چاکەکردن لەگەڵ خزم و کەس و ناسیار و یعنی خۆشەویستان و ئەحبابی خۆت. بزانە خوای گەورە هەر لەو ئاەتەی کە باسی دوایی ئیحسان لە عیبادە، باسی چاکەکردن لەگەڵ دایک و باب، فەرمووی چی؟ وبالوالدین إحسانا وبذي القربى. هەڕێک لە دوای وبالوالدین إحسانا ها معطوفە، یعنی وبذي القربى إحسانا، یعنی لەگەل خزم و کەس و ناسیارشت نابی کەسەکی وابی، یعنی دەبی صلە رحم، دەبی هاموشو هاتوچویان بکەی، دەبی هەوڵ بدەی هاوکاریان بی، یارمەتی دەریان بی، ئەگەر شتەکت پێ بکرێتن. بۆیان ئەنجام بدەی، پێداویستیەکانیان نێلی مەسەلەن پێویستیان بە کەسی بێگانە بی هەتا دوایێ. چاکەکردن لەگەل بڵێن خزم و کەس و ناسیار. ئەوجا الإحسان إلى الجار یعنی لەگەل دراوسێ. دراوسێ پێشتر باسمان کرد لە حەدیسەک بە تایبەتی، بەڵام لێرە دیسان ئەمەش دەگرتەوە کە ئینسان چاکە و باشە و ئەزیەتی جیرانەکەی نەدە. جیران مافی زۆر گەورەیە لە ئیسلام، پێشتر باسمان کرد لە حەدیسەک پێشووتر و هەر لە هەمان ئەم ئایەتە کە خوای گەورە باسی ئیحسانەکە لەگەل دایک و باب، لەگەل دراوسێ و لەگەل خزم و کەس و ئەوانە، ئەوجا فەرمووی چی؟ والجار ذی القربی والجار الجنب والجار والصاحب بالجنب. باشە ئەوجا خاڵێکی تر بەڕێزان و بڵێن کۆتایی بەو بڕگەیە دەینم، ئەویش الإحسان إلى البهائم. تەسەوڕ کە چاکەکردن لەگەل ئاژەڵ، تەنانەت ئاژەڵ بەڵێ دەبی چاکەی لەگەل بکەی، نابی ئەزیەتیان، گونەح و تاوانە بەبێ هۆ ئەزیەتی هەر ئاژەڵێک بدرێ. بۆیە لە فەرموودەیەکی صحیح ئیمام ئەحمەد ڕیوایەتی کردووە و ئەسڵەکەیش لە طبعا ئەمە لەفظی ئیمام ئەحمەدە، ئەسڵەکەی لە صحیح مسلمیش داهاتووە. عەبدوڵڵای کوڕی جەعفەری کوڕی ئەبی تاڵب دەگێرتەوە، دەفەرمیت پێغەمبەر صلی الله علیه و سلم ڕووژێک چوو ناو بڵێن باخێکی کەسێک دیتی حوشتری لێیە، حوشترەکە کە پێغەمبەری بینی صلی الله علیه و سلم فرمێسکی لە چاوی هاتە خوار. کە فرمێسکی هاتە خوار پێغەمبەر صلی الله علیه و سلم نزیکی حوشترەکە بوو، دەستی بەسەری داهینا، ئەوجا پێغەمبەر صلی الله علیه و سلم لێی تێگەیشت، لێی تێگەیشت کە ئەمە وەکو بڵێن شەکوای هەیە ئەم حوشترە لە خاونەکەی. ئەوجا پێغەمبەر صلی الله علیه و سلم فەرمووی ئەم حوشترەی چێیە؟ ئەوجا کەسێک هات فەرمووی یا رسول الله حوشترەکەی منە. ئەوجا پێغەمبەر صلی الله علیه و سلم فەرمووی چی؟ فەرمووی افلا تتقی الله فی هذه البهیمە، تو لە خوا ناترسی لەو ئاژەڵە التي ملکک الله ایاها، خوا ئەمە بووی بەخشی ها تو. ئەوجا فەرمووی بوو لەبەرچی؟ فەرمووی فإنه شكا إلي أنك تجيعه ها وتدئبه. فەرمووی ئەمە شکایەتەکە لەلای من لەبەرەوە کە تو برسی دەکەی و زیاد لە حەد ماندووی دەکەی، زیاد لە حەد لە تاقەی خۆی. لە فەرموودەیەکی تر کە ئیمام ئەحمەد و ترمذی ڕیوایەتیان کردووە، ئەبو ئەیوبی ئەنصاری دەگێرتەوە، پێغەمبەر صلی الله علیه و سلم فەرمووی من فرق بین والدة وولدها فرق الله بينه وبين أحبته يوم القيامة. یعنی سبحان الله فەرخەکانی هەر ئاژەڵک بی، هەر ئاژەڵک بی بچی فەرخەکانی جیا بکەیەوە، دووری بخیەوە لەگەل دایکی، لەگەل ها بڵێن یعنی دایکی یان بابی ئەو فەرخەیە، ئەمە پێغەمبەر صلی الله علیه و سلم فەرمووی فرق الله بينه وبين أحبته يوم القيامة. خوای گەورە لە ڕووژی قیامەت دوور دەختەوە لەگەل خۆشەویستان و ئەحبابی خود. و ئەو فەرموودەیەش کە متفق علیه کە مەشهورە کە خوای گەورە ئافرەتەک دەبەتە جەهەنەم لەبەرەوە پشیلەیەکی حەبس کرد، سجن کرد، نە خواردنی دایە نە بەڕەڵای کرد هەتا مرد، خوای گەورە فەرمووی عذاب دەدرێ ئەم ئافرەتە لە جەهەنەم لەبەر ئازاردانی پشیلەیەک. توخوا دینەک بی مافی پشیلە و مافی ئاژەڵ و مافی مێروستان و مافی هە حەشەڕاتی پاراستوی، چۆن دەکرێ یەکەک بێ بڵێ وڵی مافی مروڤی پێشێل کردیە، مافی ئافرەتی پێشێل کردیە؟ بەداخەوە کە ئێستا لێرە و لەوێ زۆر بانگەوازی ئەوها دەکرێ و تەشویهی ئیسلام دەکرێ بەوەی کە ئیسلام مافی مروڤی پێشێل کردووە. ئیسلامەک بی مافی ئاژەڵی پەسەند کردبی کە دەیان حەدیسمان هەیە، دەیان حەدیسمان هەیە، بحوس و کتێب هەیە لەسەر بڵێن حقوقی حیوانات نووسراوە لە ئیسلام. بۆیە بەڕێزان دەینە سەر نمونەی یەکەم کە پێغەمبەر صلی الله علیه و سلم فاذا قتلتم فاحسنوا القتلە. لێرە مەبەستی پێ بەڕێزان کاتی کەسە کە مستحقی کوشتنە، مستحقی کوشتنە، ئەو کەسە دەبی بکوژری بە پێ شەرع، ئەوجا نابی بە عذاب بکوژری، نابی دەبی بەش بەو شێوازە بکوژرێ کە بە ئاسانترین شێواز و بڵێن شێوازێک بی کە کەمترین سزای، یعنی بە ئاسانترین شێواز ڕوحی دەربچی بەبێ ئەوەی بە عذاب ڕوحی دەربچی. باشە بزانە خوای گەورە دەفەرمێت فإذا لقيتم الذين كفروا فضرب الرقاب، یان لە ئاەتێکی تر فاضربوا فوق الأعناق. بوو لێرە خوای گەورە فەرمووی کاتی کە ڕووبەڕووی کافران دەبنەوە هەوڵ بدە لە ملی بدە، لە گەردەنی بدە، بۆ ئەوەی ڕاسان یعنی کە سەری پەڕی ڕاسان زوو ڕوحی دەرەچی، یعنی عذاب ناخود. بەڵام تو بچی ها پارچە پارچەی کەی وردە وردە عذاب هەتا ڕوحی دەربچی، ئەمە ئەگەرچی کافرەش باشە. دەڵێ ئیحسان لە کوشتنی کەسێک ئەگەر کە مستحقی کوشتنە، طبعا حتا دوای مردن بەڕێزان. حتا دوای مردن کە حرامە، ئیسلام حرامی کردووە تەمثیل، تەمثیل کە شێواندنی جثە و جەنازەی مردووەک، حتا ئەگەر بڵێن دوای کە ڕحیشی دەرچووە جائز نییە. پێغەمبەر صلی الله علیه وسلم نهی لێ کردووە. لە حەدیثێک ئیمامی بخاری ڕیوایەتەکە عەبدوڵڵای کوڕی زەید دەگێرتەوە، دەفەرمێ نهى عن النهبة والمثلة، یعنی تاڵانکردن لە دوای کە شەڕەکە کۆتایی پێدێت و شێوانکردنی بڵێن جەنازەکان. لە حەدیثێکی تر کە ئیمامی مسلم ڕیوایەتی کردووە لا تمثلوا ولا تقتلوا وليدا، کاتی کە کەسێک مرد خلاص ڕۆحی دەرچوو خلاص خوا حەساوی لەگەلەکە، مەچوو ئیهانەی مەکە. ئەمە ئیهانەکردنە، شێواندنی شتێک لێکردنی مەسەلەن ئەندامێک لە لاشەی، ئەمە با مردبیش با هەست پێ نەکەن، بەڵام ئەمە منافی تەکریمی ئینسانەکە، خوا ئینسانی ڕێزی لە ئینسان ناوە. ئەوجا کوشتنی ئافرەت یان منداڵ تەنانەت لە کاتی شەڕیش، ئەوانەی کە ڕووبەڕووی مسلمانان نابنەوە، سیلاح و چەکیان پێ نییە، ئەوانە دروست نییە کە ئەوانە بکوژرێن. بۆیە پێغەمبەر صلی الله علیه وسلم، طبعا عبدالله کوڕ عومەر دەگێرتەوە کە حەدیسەکە لە صحیحیندا کە دەفەرمێت ڕۆژێک ئافرەتێک دیتمان کوژرا بوو لە کافرەکان، کوژرا بوو یەک لە غەزاکان. ئەوجا پێغەمبەر صلی الله علیه وسلم کە بینی ئەوجا نەهی لێ کرد، قەدەغەی کرد، فەرمووی فنهى رسول الله صلی الله علیه وسلم عن قتل النساء والصبيان، نەهی لەوەی کرد کە نە ئافرەت نە منداڵ نابی بکوژرێ. ئەوجا نمونەی دووەم بەڕێزان وإذا ذبحتم فأحسنوا الذبح، مەبەستی پێی ئاژەڵە. تەسەوڕ کە ئەو ڕەحم و بەزەییە تەنانەت لەگەل ئاژەڵ، ئەم ئاژەڵەی کە خوا حەلالی کردووە کە سەر ببڕدرێتن و گۆشتی بخورێت، ها کاتی کە تو دەچی سەری دەبڕی ئوسوڵی خۆی هەیە بەڕێزان، ئادابی خۆی هەیە، مەرجی خۆی هەیە، زەوابتی خۆی هەیە. نابی بە شێوازێک بی کە ئەزیەت بخۆ. ئەمە مریشکەکە، ها کەرەبابەکە، هەر مەڕەکە، مەسەلەن مانگایەکە کە سەر دەبردرێ، دەبی بە شێوازێک بی کە نابی، یعنی وابی کە دەبی بە شێوازێک بی بەس خێراترین شێواز ڕوحی دەرچی و بڵێن ئازار نەچێژی. بۆیە پێغەمبەر صلی الله علیه و سلم فەرمووی چی؟ وليحد احدكم شفرته وليرح ذبيحته. ئەو کاتە ئەو کەسە دەبی چ بکە؟ دەبی ئەو چەقویەکەی خەنجەرەکەی دەبی تیژ بکە، نە کول بی وجا یەک سەعات خەریک بی ئەوجا ئەم بەستەزمانە ئەم ئاژەڵە ئازار دەچێشی. مع العلم ئەمە خوا دروستی کردووە، مسەخەری کردووە لە بۆ ئینسان. بۆیە بەڕێزان مەرجەکانی هەر بە خێرایی مەرجەکانی یەکەم وەکو زانایان دەفەرمونون دەبی ئەم ئالەتە، ئەم چەقویە، ئەم خەنجەرە بزانە چییە، ئەوەی کە تو پێت سەر دەبێت دەبی زۆر تیژ بی، دەبی تیژ بی. بۆیە پێغەمبەر صلی الله علیه و سلم لە فەرموودەیەک لە صحیحین هاتووە دەفەرمێت ما انهر الدم وذكر اسم الله فكل ليس العظم والظفر. دەفەرمێت ئەو چەقویە دەبی تیژ بی، ئەوجا ناوی خوای گەورە لەسەر بهیندرێت، نەک ئێسقان بی یان بە نینوک. کابرا بچی بە ئێسقانێک بێ، ها چولەکەیەک بی، کوترێک بی یان مریشکێک بی، بێ سەر ببڕی یان بە نینوک. نا، دەفەرمێت دەبی زۆر تیژ بی. ها بۆیش لە لەو فەرموودەیە وليحد ها احدكم شفرته، دەبی تیشکە. ئەوجا نابی بەرامبەر ئاژەڵەکە تەسەور کە هێوا هەیە مەسەر ئاژەڵەکە لە عردی دەدا، ئەوجا لە پێش چاوی ئاژەڵەکە چەقویەکەی تیژەکە، ئەمە گوناحی دەگەتێ، تاوانە بەڕێزان لە ئیسلام لە شەرع ئەمە گوناحە، با ئەمە ئاژەڵیش بی. بۆیە ئەمە طبعا دەبی ئەم وەدەجین وەدەجینیش دەبی ببڕدرێ بۆ ئەوەی کە ڕەسەن ئەو خوینە دەربچی، بۆ ئەوەی بە ئاسانترین شێواز ڕۆحی دەربچی و ئازار نەچێشی ئەم ئاژەڵە. ئەوجا ناوی خوای گەورە لەسەر بهیندرێ. بۆیە خوای گەورە دەفەرمی چی؟ ولا تأكلوا مما ها لم يذكر اسم الله عليه. باشە ئەوجا ئەو کەسە دەبی ئەهلیەتی هەبی، ئەو کەسەی کە مەسەلەن حیوانەکە سەرەبڕی دەبی موسڵمان بی، دەبی بالغ بی، یان ئەگە بالغیش نەبی ممەیەز بی، یعنی نەک منداڵی ممەیەز نەبی، ئەگەر کتابیش بی دروستە، لەبەرەوە خوای گەورە خواردنی ئەوانیان حلال کردووە، طعام الذين اوتوا الكتاب حل لكم. ئەو جا وەکو گوتمان دەبی چەقویەکەی تیژ بکە و بەرامبەر ئاژەڵەکەنە. ئەبن عباس دەجێرتەوە دەفەرمێت پیاوەک مەڕەکی لە عەردی دابوو، پێش ئەوەی سەری ببڕی چەقویەکەی تیژ دەکرد. پێغەمبەر صلی الله علیه وسلم بینی، کە بینی دەزانی فەرمووی چی؟ پێغەمبەر صلی الله علیه وسلم فەرمووی اتريد ان تميتها موتتان، اتميت ان اتريد ان تميتها موتتان، ئەتوو دەتەوێت. دوو جار سەری ببڕی، دوو جار سەری ببڕی، جارێک ئەو هاتوو بە عەزاب سەری ببڕی، ئەوجا بە چەقوو سەری ببڕی. هلا أحددت شفرتك قبل أن تضجعها، غێر ئەتوو چەقوویەکە تیژکەی پێش ئەوەی کە لە عەردی بدەی حەیوانەکەت. عەبدولڕەزاق لە مصنفی خۆی ڕیوایەتەکە شێخ ئەلبانیش بە صحیحی داناوە. ئەوجا دوای ئەوەش بەڕێزان دوای کە ڕوحیشی دەرچوو، باشە طبعا دەبی بە تەکریمەوە، یعنی دەبی ڕێز لێ بدرێت، نەک فڕە بدرێ لە دوو خۆی ڕابکێشرێ مەسەلەن، ها دەبی یان مەسەلەن پێش ڕوحی دەرچی، جاروە هەیە وە هەیەش تو تازە وا سەری بڕیە، ئەو دەچی قاچی لێ دەکەتەوە، دەستی لێ دەکەتەوە، کەوڵی دەکە، ئەمە هەمووی مخالفاتە بەڕێزان. کابرا گونەحی دەگەتێ، تاوانی دەگەت، دەبی وازی لێ بینی هەتا ماوەیەک، هەتا هیچ حەرەکەی نەمینی، بزانی دڵنیابی لەوەی کە ڕۆحی دەرچووە، ئەوجا بچی پارچە پارچەکەی و کەوڵی کەی. ئێوە هەیشت ڕۆحی دەرنەچووە، ئەو خەریکێ پارچەکانی لێ دەکەتەوە و کەوڵی دەکەن. بۆیە بەڕێزان ئەمەش بەڕاستی ئەمە بنەمایەکە، قاعیدەیەکە لە شەریعەت، ان الله كتب الإحسان على كل شيء، گوتمان هەموو شتێک دەگرتەوە، بەڵام بە دوو نمونە کە ئەمەش دەلیلی ئەوەیە کە گرنگی ئەم نمونانەیە لە یعنی باشە ئەگەر ئیحسان لە کاتی کوشتنی دژمن، دژمنی خوا و دژمنی دین و دژمنی مسلمانان، لە کاتی کوشتن، لە کاتی ڕووبەڕووبوونەوە لەگەل ئەوان نابی ئینسان زیادە ڕەوی بکە، دەبی ڕەچاوی ئیحسان و زاوابتی شەرعی بکە. لە کاتی سەربڕینی ئاژەڵ نابی ئینسان لەبیری بچی ئیحسان. ئەدی لە کاتەکانی تر؟ ئەم دوو نمونەیە ئەوەمان پێ دەڵێ کە لە کاتەکانی تر، لەو نمونانەی کە باسمان کرد، لەو جورانەی کە باسمان کرد، زیاتر وەکو گوتمان ئەمە ناتوانین، ئەمە پەیوەندی بە هەموو دینەوە هەیە، پەیوەندی بە هەموو قسەیەک، هەموو کردەوەیەک، هەموو هەڵسوکەوتەکەوە هەیە. طبعا ئیتر ئەوانەی کە باسمان کرد چەند نمونەیەک بوون. ئێمە ئەمە بنەمایەکە لە دین، لە ئیسلام، دەبی ئێمە ڕوژانە لە حەرەکات و سەکەناتمان، لە هەڵسوکەوتمان، لە هەستان و دانیشتنمان، لە هەموو کاتەک لە بیرمان بی ئێمە بەندەی خواین، دەبی فەرمانی خوا جێبەجێ بکەین وەک خوا دەیەوێت، وەک خوا پێی خۆشە، وەک خوا پێی ڕازیە. بۆیە ئێمە بە ئەو ئەندازە کوتایی بەو بەرنامەیش دێنین، کاتمان تەواو بوو. ئینشاءاللە بە پشتیوانی خوای گەورە لە بەرنامەیەکی تر، هەتا ئەو کاتە بە خوای گەورەتان دەسپێرین، خواتان لەگەل، وآخر دعوانا الحمد لله رب العالمين.